جەژنتان پیرۆز بێ. خۆشەویستان، ئازیزان، خۆشحاڵ و بەختەوەر و ئاسوودەین، ئەمڕۆ لە یەکەم ڕۆژی جەژنی قوربان لەگەڵ هاوکارم ئاوات هاتینە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست. ئەمڕۆ پرۆگرامی بەیانی باش زۆر زۆر جیاوازە لەبەر ئەوەی کە باسکردنە لەسەر جەژن، داب و نەریتەکانی جەژن، لە هەمان کاتا بڕگە و بابەتەکانمان و میوانەکەمان هەر تایبەتە، تایبەتێکین زیاتر بە لایەنی هونەری و کەیف و خۆشی و چێژ وەرگرتن. کەواتە ئەمڕۆ پرۆگرامێکی تەواو جیاوازتان پێشکەش ئەکەین و جەژنیشتان لێ پیرۆز بێ، ئومێد دەکەین کە جەژنی قوربان کە یەکێکە لە جەژنەکانی موسوڵمانان، یەکێکە لە جەژنی ئاینی پیرۆزی ئیسلام، پیرۆز بێ لە هەمووتان و ببێتە مایەی خێر و خۆشی و ئاسوودەیی و پاک بوونەوەی ڕۆح و دڵەکان و ببێتە مایەی ئاسوودەیی بە ویژدانمان، پاککردنەوەی ڕۆحەکانمان. دواتر لەگەڵ هاوکارم ئاوات ئەم پرۆگرامە بە تەواوی دەڕازێنینەوە. جەژنتان پیرۆز بێ. لە ئەسبابی فەڕەح ساڵۆنی بەزمت پڕ تەدارەک بێ. شەوت هەر ڕۆژ و ڕۆژت جەژن و جەژنت لێ موبارەک بێ. جەژنت لێ موبارەک بێ. بەڵێ خۆشەویستان کاتی خۆشیە کاتی شادیە جەژنە ئەمانەوێ پڕۆگرامەکە چێژ بەخش کەین ئومێدەکەین بتوانین لە ڕێگەی هونەرمەندەکانەوە سێ هونەرمەندی لاوی دیاری شاری کەرکوک کە ئەویش هونەرمەندی زۆر ئازیز و خۆشەویست هونەرمەندی دەنگ خۆش هونەرمەند دیار عەلی لەلامان میوانە و ئەم پڕۆگرامەمان بۆ دەڕازێنێتەوە و چەند ساتێک چێژێکی ڕۆحیتان پێ ئەبەخشین لەگەڵ دوو هاوکاری ئازیزی کە ئەوانیش میوزیسیان ئارام تەنیا و پەیوەند محەمەدن. زۆر بەخێر بێن کاک دیار، کاک ئارام لە هەمان کاتا کاک پەیوەند زۆر بەخێر بێن. سپاس بۆ ئامادەبوونتان. بەخێر بێی کاک دیار، جەژنت پیرۆز بێ. جەژنە لێوەش پیرۆز بێ و لە تەواوی بینەران و سەرجەم خزمان و دۆستان و هەموو خۆشەویستان. سوپاس بۆ تۆ. کاک دیار سەرەتا با لەوەوە دەست پێ بکەین جەژن لای تۆ چیە گەیەنێ؟ دیار عەلی سەرەتا جەژنی لە کێ پیرۆز کرد ئەمڕۆ؟ وەڵاهی من نیەتی دڵی خۆم جەژنە پیرۆزەم لە هەموو موسڵمانان کردووە گەردنی هەموو کەسم ئازا کردووە جەژنەش بە واتای شادی و خۆشی و تەبایی و پێکەوە بوون و دووبارە جەژنە لێوە پیرۆز بێ و لە تەواوی بینەران و گەردنی هەموو لایەکیش ئازا بێت. زۆر باشە کاک دیار پێمان خۆشە بە گۆرانیەکی خۆش دەست پێ بکەین و تەواو پرۆگرامەکەمان بۆ لە خزمەتتانم. ئەو گۆرانیەش بۆ یەکەم جارە تازە دامناوە پێشکەشەکەم بە ئێوە و بینەران و بیسەرانی خۆشەویست. خۆشحاڵە بین. فەرموو. ئازیز تۆ ڕۆشتی تەنیا مامەوە لە ژێژی خەمدا تلامەوە. ئەی ئازیز تۆ ڕۆشتی تەنیا مامەوە لە ژێژی خەمدا تلامەوە. ئەی تاکەی بسووتێم تاکەی بناڵێم تاکەی بسووتێم تاکەی بناڵێم تۆیەن بێڕەحمی ناپرسی حاڵێ. ئەی ئەگەر تۆ ڕۆشتی بێکەس و تەنیا من خەمبارێشی ئەرەم و دنیا. ئەی ئەگەر تۆ ڕۆشتی بێکەس و تەنیا من خەمبارێشی ئەرەم و دنیا. ئێستا شاوەڕێم بێیتەوە بۆ لام ئێستا شاوەڕێم بێیتەوە بۆ لام. ڕەش پۆشکێر یاخوا ڕەش پۆش بی. من ڕەش پۆشکێر یاخوا ڕەش پۆش بی. لای دۆستی تازات بڕۆ دڵخۆش بی. ئای هەتا کەی وابم مەر بە تەنیا بم. هەتا کەی وابم مەر بە تەنیا بم. ناتوانم وەک تۆ من بێوەفا بم. تۆ بڵێی ڕۆژێک بگاڕێتەوە خەم و ئازارم بیر بەرێتەوە. هیچ کەس ناتوانێ جێت بگرێتەوە لە دڵی مندا جێت بگرێتەوە. جەژنتان پیرۆز بێ. ڕۆژی جەژنە چاوەکانت جوانە جەژنانەم ئەوێ من بە هەڵپەم چاوەکانم جامی پێوانەم ئەوێ کاک دیار دەست خۆش بێ. سپاسەکەم لە خزمەتانم. زۆر سپاس بۆ تۆ. کاک دیار قەت هەبووە لە جەژنانان لە کەسێک دڵگران بووبێتی و لە هەمان کاتا ئاشتت کردبێتەوە؟ یەک کەسێکە. ئەتوانی پێمان بڵێی کێیە؟ ناتوانم بڵێم ئەوە ژیانی شەخسیمە بەڵام ئەوش بۆ لای خوای گەورە لێ گەڕێم. ئاشتت ئەو کردۆتەوە؟ دڵگرانی کردووی؟ بەڵێ. ئامادەی لێ ببووری؟ هەرگیز. هەرگیز. کەواتە گەر نیازا ناکەی؟ قەت. ئەخر جەژنەیە. جەژنەیە من ئێستا ئامادەیم تایە هەردوو چاوی دوژمنەکانیشم ماچ بکەم. بەلۆ باوەڕ ناکەم دوژمنیشم هەبێ بەڵام ئەو کەسە ئیتر کەوا هیوایە زۆرم پێیە بوو. بەڵام ئێستا زۆر زۆر بێ ئەمەل بوویتە. با بڕوا ئیتر خوای لەگەڵ بن. باشە کاک دیار لە یەکێک لە گۆرانیەکانت دەڵێی گەر خاوەنی دە دڵ بم یەک دانەی نادەم بە تۆ باشە ئەو دە دڵە ئەخر دڵی من ئەگە بڵێم بۆ ئەوی بەقەدەر دە دڵە بوو کە دابووم بۆ ئیتر ئەویش وەری نەگرت. وەری گرت و شکانی و دایەوە پێم و ئیترەوە ئەوهای لێ زۆر باشە. یانی هۆکاری هەموو گۆرانی وتنەکانت و ئەوە؟ با مشکلەم زۆر داخی داوە پێی. با مشکلەم توش نەبێ لە ماڵەوە. باشە کاک دیار بڕگەیەکمان هەیە بۆیە جەژنە و با تۆزێ دڵخۆش بین کەیف خۆش بین بڕگەیەکمان هەیە بڕگەی ئیتفۆنە باشە ئیتفۆنێک دێنین چەند وشەیەکت لێ ئەپرسم وە بێت تۆ دووبارەی تۆ گوێ لە ئێمە نابێ. ئامادەی؟ وەڵای من ئیتفۆنم لە ژۆ نییە زۆر تێناگەم بەس تێناگەر چۆنێ بێ ئیتر تاقی باشە گەر هاوکارانم. هاوکارمان بن زۆر باشە تا ئامادە ئەبێ کاک دیار ئەبێ هەمیشە دیار بێ و دیاریشە باشە لە ڕێگەی گۆرانەکانیەوە بەڵام دیار لە کێ دیارە و لە کێ ونە؟ وەڵاهی دایم دۆستان و برادران گلەیم لێکەن ئەڵێن دیار نییە ئەمەش ئیشەکەمان کابرا ئەڵێ شوغڵەکەمان ئەمەیە ئەرێ بەخوای هەر فریای دانیشتنەکان و ئاهەنگ و ماڵ و مناڵی خۆمان دەکەوین تر زۆر گلەیشمان لێکەن دیار نیت دیار دیار نیت ئەوە کاک پەیوەند لەسەرەوە ئەمە بەسەراتێکی خۆم و کاک پەیوەندە عاسف وەرگەکە بڵین شەو نەخەوتبووم لە ماڵی برادێکم خەوم لێکەوترم بایلیشم کوژان بۆ کا خەوم بای لە کوژێنمەوە تەلەفۆنیان بۆ پەیوەند کرد وتیان لای تۆ نییە وتبی بۆ وتی دیار دیار نییە تر پەیوەندیش کردوێن وتی دیار دیار نەماوە اینجا منیش ئەو خزم و دۆست و برادەر گلەیم لێکاڵە کاکە دیار نیت ناوەکە بە خۆتەوە نییە ئێمەیش خۆی بێ ناو ڕەنگدانەوەی هەبێ ئێستا خەڵک دێ بۆ ماڵمان ئەڵێ کوا دیار وەڵا دیار نییە دیار دیار نییە دیار دیار نییە دیار باشە کاک دیار بەسەراتێکی ترمان بۆ باس کە ئەڵێن ژمارە مۆبایلێکی کۆڕەکت هەبوو 412 لەگەڵ ژمارەی خاتوونێکا یەک ژمارەی نێوان بووە زۆربەی جارەکان تەلەفۆن بۆ ئەو هاتووە گەر باسێکی ئەومان بۆ بکەی. ئەو بەسەراتەم زۆر وتووە یانی ژمارەیەکم هەبوو کۆڕەک بوو ئەوەی و ئافرەتە و خاتوونە بەڕێزە ئاسیا بوو ئیتر خەڵکیش. بڵێن تەلەفۆنی بۆ زۆرە کرد و بۆ منێ کرد دانیشتن بە چەنە و گەعدە بە چەنە ڕۆژێک هەمان ژمارەی خۆم بڵێن ئاسیا تەلەفۆنی بۆم کرد وتی جەنابت کاک نادیاریتم هەرەوەڵا مامزای خزم و کەسە بەخوا مزای گاڵتە و شتەکان نەمزای بەس هەمان ژمارەی خۆم ئەوەی ئەو ئاسیا بوو وتی جەنابت کاک نادیاریتم بەڵێ فەرموو دایکم لە خزمەتام. وتی یاڕەبی خوا تەمەن درێژت نەکا خوا عومرت نەدا ئیتر زۆر ئەم قسانەی گوتم بۆ چی بووە؟ وتی وەڵای ژیانمان نەماوە بە دەستم سیم کارتی تۆ وتم بۆ سیم کارتی من؟ وتی ژمارەکانمان عەینەن یەکە وتی وەڵای تەلەفۆنم بۆ دێ پیاوەکەم ئەڵێ ژنەکە سەبزانە گەعدەی بۆ کوێیە خۆیشم زۆر بە وینە پێکەنین گرتمی وتم وەڵای چی بکەم هەر ئەم سیم کارتەم بە قسمەت بوو. زۆر باشە ئیتفۆنەکەمان ئامادەیە کاک دیار ئەگەر ئاوات هاوکاری بی. کاک دیار ئەگەر هەستیتە سەر پێ و دەست پێ ئەکەین. هەر بچینەوە جێگای مەبەست یان؟ وەڵا لە شوێنی تەواو ئیتفۆنە ببەستیت. دەست پێکەین کاک دیار. شوێنەکەم باش. جارێ بزان گوێی لێمانە تێستێکی بکەم. کاک دیار گوێت لێمە؟ گوێت لێمە؟ جۆم لێ هیچ نییە. زۆر باشە. ئێمە شەمانەوەی گوێت لێ نەبێ. کاک دیار دەست پێکەم باشە؟ دەست پێکە بەس زۆر بەرزەوە گوێم لێ هیچ نابێ. تەمام. ناکە بە گوێت لێ نەبێ. لیپسنی دەنگم موچەکەت بۆ خوێنمەوە بەپێی لیپسنەکەی من ئەبێ تۆ وەڵام دەیتەوە باشە؟ زۆر چاک. یەکەم وشەمان قەرە خەرمان. بانە و مەریوان. قەرە خەرمان. قەرە خەرمان. ئێمە. تەواو چە سەر وشەکەی تر. وشەیەکی تر. دووەم وشە. شلەی قەیسی. قورعە تێناگەم. شلەی قەیسی. کەی هاتم؟ شلەی قەیسی. جێژن. نەخێر. دانەیەکی تر. کش میش. قورعان تێناگەم. کش میش. وەڵای تێناگەم. کاک دیار تا ئێستا هیچت نەزانیوە. ئێ نا تێناگەم بە قورعان نازانم. باشە یەک دانەی تر دەست پێکەین. برغو برغو. برغو. پیر بووم. ئەم جارە بێ بزانی ئەمەیان زۆر زۆر وشەیەکی کەرکوکیە. ئەم جارە وشەیەکی کەرکوکی لێ پرسم ئەبێ بزانی باشە. حەیاتم. حەیاتم. تەواو. ئافەرم دەست خۆش. زۆر باشە. و ئەخیرەن. دانەیەکی تر. بەرگ دروو. بەرگ دروو. بەرگ دروو. ئا بە قورعان تێناگەم ئەگەر وا ڕایگرن پێم بڵێن. بەرگ دوور. تەواو بەرگ دوور. بەرگ دوور. تەواو. زۆر باشە. وەڵا یەک دانەم زانی. دوو دانەت زانی. تەواو ئیتفۆنەکە لابە. دەستکانە خۆش بێ. گەڕێنەوە شوێنی خۆمان. زۆر باشە کاک دیار ئەگەر گوێبیستی گۆرانیەکی تر بین گۆرانیەکی تر ئامادە بێت. وەڵا گۆرانیم بەسەرم شارە شیرینەی خۆما داناوە ئومێدەوارم بەدڵی تەواوی خۆشەویستان و هەموو هەوادارانی من بێ و پێشکەشە بە ئێوە و سەرجەم بینەرانی خۆشەویست. فەرموو. کەناڵی ئاسمان کەرکوک ئەمڕۆکانە میوانم کەناڵی ئاسمان کەرکوک ئەمڕۆکانە میوانم بە بۆنەی جەژنی قوربان ئەمڕۆ لە خزمەتانم. بۆ کورد و کوردستانم. جوانترین پیرۆزبایی بۆ کورد و کوردستانم. باشوور باکوور ڕۆژاوا ڕۆژهەڵاتەکەی جوانم. پیرۆزە لە گشت لایەک لە هەر چوار پارچەکانم. پیرۆزە لە گشت لایەک لە هەر چوار پارچەکانم. یاخوا هەر دڵخۆش بژین قوربانی هەمووتانم. کوردستان کوردستانە من جیاوازی نازانم. کوردستان کوردستانە من جیاوازی نازانم. سڵاو لە شاری کەرکوک، سڵاو لە شاری کەرکوک تا مردن لە خزمەتیانم. سڵاو لە شاری کەرکوک تا دەمرم لە خزمەتیانم. ماشاءالله ماشاءالله. بۆ نایەی بۆ دیدارم بۆم جەژنی قوربانە. بۆ نایەی بۆ دیدارم بۆم جەژنی قوربانە. من دڵت بۆ سەر دەبڕم ئەتۆش ماچە جێژنانە. جێژنەی من ئەو کاتەیە کە تۆ دەبینم ژیانە. یەکەم کەسم بیر دێت هەموو کاتم گریانە. ئینشەڵا هەر پێکەوە بەڕێ دەکەین جەژنانە. ئینشەڵا هەر پێکەوە بەڕێ دەکەین جەژنانە. سڵاوی دیار عەلی سڵاو لەو بینەرانە. پڕ بەدڵ سڵاو دەکەم جۆگر و بینەرمانە. کەرکوک شاری شیرینم لە نێو شاران پاشایە. کەرکوک شاری شیرینم لە نێو شاران پاشایە. هێواران چەندە خۆشە دەچمە سەر ئەو قەڵایە. ناگەن بە چرکەیە تۆشی وڵاتی دنیاە. کەرکوک با بە گوڕگوڕت زێڕ و گەنجی سیایە. خۆشن شۆرجەویستکانت هەتا ڕەحیماوایە. ئیمام قاسم و تەپا هەمووی جێگای سەفایە. گەشتێک لە شەقامی تۆ بۆ من هەمووی وایە. هەرچەند وەسفی تۆ دەکەم هێشتا کۆتایی نایە. تا کەرکوکی خۆمە بێ چیندا لە ئەوروپایە. خدایە شارەکەی من ئافاتکەی دنیاە. خدایە شارەکەی من بکەی بە پاشای دنیاە. سڵاو لە کەرکوک، سڵاو لە گەورە و بچووک. کەرکوک دڵ وەناسم، کەرکوک دەمار و خوێنم. کەرکوک دڵ وەناسم، کەرکوک دەمار و خوێنم. لەو دنیاش داوا دەکەم خاک و خۆڵت بێ شوێنم. زێدی شۆڕشگێڕان و کوڕی دوژمن بەزێنم زێدی شۆڕشگێڕان و کوڕی دوژمن بەزێنم قوربوونت لێ دەشۆڕێ بە زمانی خۆت دەدوێنم تا ماوم بۆت پێشمەرگم خاک و سوور بێ بەخوێنم قوربانی ناوەکەت بم ئەی خاکی ئەز بزوێنێ. ماشاءاللە سڵاو لە کەرکوک سڵاو لە گەورە و بچوک دەستان خۆش مامۆستا بژیت. جەژنە چاوەکانت جوانە جەژنانەم ئەوێ من بە هەڵپەم چاوەکانم جامی پێوانەم ئەوێ دەستەکانت خۆش بێ و لە خزمەتتان هەر دەنگت ئاوها خۆش بێ بە خۆشی بمێنێتەوە ان شاء الله. دەستەکانت خۆش بێ کاک دیار. چاک بنە. کاک دیار ناوێکم لایە ناوێکت ئەدەمێ پیشانی کامێرەی مەدە باشە بەس بۆ لای خۆت بێ سەیری بکە و دواتر پرسیارێکت لێ دەکەم فەرموو. باشە ناو بڕاو بوو وەڵای هەر بە جدیم یعنی هەر ئەوەیە کە باست کرد نا ئەوە نییە یعنی ئەوە چێەوە ئیشی مەریوان نەبێم ناویدا پێتان نەوەڵا بڕوا ئیتر پەیامان کرد بەخوای ڕقم لێ نییە ڕقت لێ نییە بەڵام چیت هەیە؟ هیچ هیچ شتێکم نییە هیچ بۆ هیچەکان ئەو بۆ ئەڵێی ناوبڕان بوو؟ خدە نازانم بڵێم چی. تەمام. کەواتە نە ڕقت لێیەتی نە خۆشیشت نە خۆشمە بەس تەگەر وانە با پێشانی کامێرەمەدا گەورە بوو بەخوای لێگەڕێ با زۆر باشە بمێنێ. زۆر باشە ئێمە بڕگەیەکی ئەوەیش کاک دیکەمان مەریوان هەیە. ئازانم ئەو ناوی هێناوە وەنیە؟ نەوەڵا ئەو نەبوو. زۆر هاوکارمان بوو بەڵام بۆ ئەو ناوە ئەو نەبوو. زۆر باشە کاک دیار بڕگەیەکمان هەیە من شعرێکت بۆ ئەخوێنمەوە دوو شعرت بۆ ئەخوێنمەوە پێم بڵێ ئەو وشەیە چەند جا تایە دووبارە بۆتەوە باشە بەس یەکسەر دوای شعرەکە ژمارەکەم لێتەوێ باشە ئەڵێ ڕۆژێ چاوم بە چاوی چاوەکەم کەوت بینم چاوی چاوەکانم چاوەکانی بەگریانە وتم بۆ چاوەکەی چاوەکەم چاوەکانت بەگریانە وتی نا چاوەکەی چاوەکەم کە چاوەکانی تۆ بینم چاوەکانم پڕ گریانە دەی پێمان بڵێ چەند وشەی چاوی تیا بوو؟ 18 بوو. با حسابی کەین بەیەکەوە. ڕۆژێ چاوم بە چاوی چاوەکەم کەوت بینیم چاوم بە چاوی چاوەکەم کەوت سێ. ڕۆژێ چاوم بە چاوی چاوەکەم کەوت. ئەمە سێ. ڕۆژێک چاوم بە چاوی چاوەکەم کەوت. ئێ تەواو سێوە. بینیم چاوی چاوەکانم چاوەکانی بە گریانە. ئەوە حەوت. وتم بۆ چاوەکەی چاوەکەم چاوەکانت بە گریانە؟ وتی نا چاوەکەی چاوەکەم. کە چاوەکانی تۆ بینم چاوەکانم پڕ گریانە. کەواتە ئەوەی تۆ زۆر زۆر هەڵە بوو. ژمارەکە سیانزە بوو. کەوت ڕۆژێک ئەوانەشم کردە چاو وەڵامی. سیانزە جار وشەی چاوی تیا بوو. باشە ئەم جارەیان. کورتە بەڵام تۆزێ سەرنجت زیاتر لەسەری بێ باشە. وشەی دڵ. دڵم دڵتە دڵت دڵمە دڵم بە دڵ دڵتیەوێ دڵەکەم گەر دڵی تۆ نەبێ دڵم لە لێدانەکەوێ. ئەوە دەست پێ کردووە. باشە دووبارە یەکەینەوە. دڵت دڵمە دڵم دڵتە دڵم بە دڵ دڵتیەوێ دڵەکەم گەر دڵی تۆ نەبێ دڵم لە لێدانەکەوێ. هەشت. نەخێر. جارێکی تریش بۆی بڵێرەوە. جارێکی تریش بۆی بڵێرەوە بە ئاسان. دڵت دڵمە دڵم دڵتە دڵم بە دڵ دڵتیەوێ دڵەکەم گەر دڵی تۆ نەبێ دڵم لە لێدان نەکەوێ. حەوت. حەوت. یاڵا مەگە من ژمارەکان بڵێم دانەی کێر دەرەچێ. حەوت بۆ نییە؟ ئەمەشیان هەر هەڵە بووی بەداخەوە. باشە. کاک دیار نێوانت لەگەڵ خواردنا چۆنە؟ حەزت بە چ خواردنێکە؟ ڕقت لە چ خواردنێکە؟ وەڵایی ئەگە بڵێم لە عەقد زەواجەکەمان نووسراوە لە ماڵەوە شلەی پەتاتە نابێ لە ماڵم نابێ دوژمنیشمە وەکو بوغرایی ناڵێم خوای گەورە ڕزقێکی هەر خواردنێکی بە قسمەت کردبێ خواردومە بەس هەر دوژمنم ئەو خواردنەیە. باشە من سوپرایزێکم بۆت هەیە شتێکت بۆ دێنمە ئێرە ئەبێ بیخۆی. هیچ مەجالی تیا نیە. هیچ مەجالی تیا نیە شتێکە ئەبێ بیخۆی تێستی بکەی. هاوکارمان بن. و پێشمان بڵێ چ تامێکەدا و تامەکەی خۆشە یان خۆش نیە. بەس ئەو خواردنە نەبێ من ئەوە ناخۆم شلەی پەتاتە. شتێکمان بۆت هێناوە ئیتر ئەبێ تاقی کەیتەوە. باش بەس. هیچ مەجالی تیا نیە و لایڤە و ئەبێ بیخۆی. بۆ خاتری خوا بێ چی بێ. ئەبێ چی بێ؟ فەرموو بەم بەیانی. ئەوە چیەوە؟ جەژنانەی ئێمەیە کاک دیار. وەڵا منەوە ناخۆم لەباتی ئەو ڕێ دوورەمان بڕیەوە هاتوینە وەڵا منەوە ناخۆم کاکە. باشە بۆچی؟ ئەو چیە شتانەی پێتان بۆچی هێندە ڕقت لە پەتاتا بێتەوە؟ هۆکار چییە؟ کاکە بەخوای منەوە ناخۆم ئەگە دەرم کەن بە پاڵەوە ناخۆم. هیچ یعنی ئەم لایە ئەو لایە هیچ مەجالی تیا نییە؟ بەس تێستی کە. هەر دوژمنمە وازان باوکمی کوشتەوە نە ڕقم لێیەتی هەرچی تر بێ احتیادێ بەس ئەوە نا. ئاخر بۆچی نایخۆی هۆکارەکەی چیە؟ کاکە ئاو گەرمەکەن تۆزێک ئاو تەماتەی تێکەن پەتاتەیەکی تێکەن و ئاو خواردن و نازانم چ. هیچ جۆرە پەتاتەیەک ناخۆی یان تەنها بەش لە. بەس ئەوە ناخۆم لە ژیانم. هیچ چیرۆکێکی هەیە لە پێش چاوت کەوتبێ یاخو شتێکت تیا بینیبێ؟ حەزەکەین بزانین یەعنی بۆ بۆ هێندە ڕقت لە شلەی پەتاتەیە؟ ئەزای چۆنە من ئەمە کاتی خۆی کە کرێکار بووم زۆرم برسی بوو زۆر زۆر خوای گەورە ئەوەی نیوەڕۆانێک بوو ئەوەی کردە قسمەتم ئەوەم خوارێ تر نییە لە خۆمەوە نازانم ئەو ڕۆژە بڵێم دێتەوە بیرم ئەوە نییە بڵێ وەڵا شتێکم بینەوە بێزی لێ بکەم یا شتێک زات پیس نابێ ڕسق پیس نابێ بەس ئەو ڕۆژە دێتەوە بیرم ئەو خوار نابینم ئەو ڕۆژە دێتەوە بیرم لە هەموو تەمەنم سوێنە خۆم ئەگەر بمرم لە برساوە ناخۆم تر بەس هەموو خواردنێکی تر زۆر تەبیعیم. زۆر باشە باشە کاک شتەکە تەنها بۆ خۆشی بوو هیچ مەبەستێکمان نەبوو ئەوە بێت. ئەوە زانم ئەوانە ئینکی ئەو مەریوان بۆیە پێکەنی هەموویان پێی وتووە. باشە کاک دیار خاوەنی کچێک و دوو کوڕیت تەمەن درێژ بن. سەلامەت بیت. هاتنی بانوو چی لە ژیانی دیار گۆڕی؟ وەڵای تۆزێک هێواشمی کردەوە هێور بوومەوە لە. لە چی؟ لە ژیان یانی لە. لە خوو یانی مەبەستت پێشتر کەسێکی تووڕە و دەمارگیر بوویتە؟ بە قورئان تەقریبەن ئەگە بڵێم وا بووم بەڵام ئێستا کە من سوپاس بۆ خوای گەورە سێ منداڵم هەیە فەرق و جودایی ناکەم لە بەینیان بەڵام کاروانی کوڕم کاتێک لە دایک بوو ئەمن زۆر وەزعم خراپ بوو زۆر نەبوون بووم. ئەگە بڵێم نانی شەوێم نەبوو بخۆم نابێتە درۆ بەخوای زۆر زۆر وێران بووم کە خوای گەورە کاروانی دا پێم زۆر سپاس خوای گەورە کەم ئەو دەمە خوای گەورە ئاوڕی لێم دایەوە بوومە کەسێکی تر سپاس بۆ هەم لە ڕووی هونەر و ناوبانگ و مادی و مەعنەویات و ئەوەی کە ویستت پێتی بەخشی. زۆر سپاسی خوای گەورە کەم هەموو کات باوەڕ ناکەم کەس وەک من شوکرانەی خوا بکەم. هەمیشە تەندروست بن لەگەڵ هاتنی کاروان ئەوەی من ویستم بوو بۆ من بوو. دووبارە سوپاس خوای گەورە کەم خوای گەورە ناڵێ ملایەکی سەلامەت کە. ئینشاڵڵا زۆر باشە ناوی کاروانی کوڕی تۆ و ناوی دیاری کوڕی هاوڕێکەت ئەگەر ئەو چیرۆکەمان بۆ باس بکەی. تەبعەن ئێمە هاوڕێ نین ئێمە وەک برا وابووین ئێستەش هەر براین ئیشەڵڵا ئەمن لە خۆشەویستیەوە ناو کوڕەکەم نا کاروان ئەویش ئەیوت من قەرزار یەک کەسێکم خوای گەورە دووەمیان قەرزار تۆم بەس کوڕێکم بێ ناوی بنەم دیار وتم ناوی مەنە دیار بەربەخت دەرەچێ دایم هەرامان لەسەرەوە بووە من ناوی مەنە دیار بەربەخت نابیت. ئیشەڵا تەمەن درێژی بۆ کاک کاروان و بۆ مناڵە جوانەکانی و بۆ خانەوادەی بەڕێزی بەڵێ هاوڕێیەکی زۆر زۆر نزیکمە توانم بڵێم وەک برام وایە بەینێک شەو هاوسەرگیری کردوە دابڕاوین لێک و ئیشەڵا هەمیشە لێرەوە چاوی ماچەکەم و ڕێزم بۆ دایکی هەیە دایکی وەک دایکم وایە و باوکی وەکو باوکی خۆم وایە و ئەجری ئەو ماڵە لەسەرمە هەتا مردن زۆر سپاسیان ئەکەم زۆریان هاوکاری کردم و لە خۆشی و ناخۆشیا لەگەڵما بوونەوە تا ئێستەش پێوە بێ و لێرەوە چاو مناڵە چاوگەشەکانی ماچەکەم. ئیشەڵا منداڵەکانی هەردوولاتان تەمەن درێژە بن و ئاسوودە ئەبن و ئەو پەیوەندیە زیاتر پتەوە بێ. ئیشەڵا کاک دیار باسی باوکت کرد وەستا عەلی لای دیار عەلی چی ئەگەیەنێت؟ وەڵاهی وەستا عەلی لە زۆر بەرنامە باسم کردوە ئەو ڕۆژە لە ماڵیان بووم ئەی دەمە چیە کورا ڕێتار شوێنە باس بنەکەی بێت. سڵاو ڕێزمان بۆ هەیە چاوی ماچەکەم لێرەوە جەژنە پیرۆزەشم لێ نەکردوە سە دوای بەرنامەکە گەڕێمەوە بۆ لای باوکم لە دڵی منە و لە لای من کەسێکە دووبارە و بوونەوەی نییە زۆری خۆشەوێ و لێرەوە ڕێز و خۆشەویستیم بۆ باوکم هەیە من لەسەر دەستی ئەو گەورە بوومە و ئەتوانم بڵێم بووم بە پیاو و خۆشەویستیم بۆ باوکم هەیە وەستا عەلی. ڕێگرە لە کارەکانت؟ ڕازیە بەوەی کە گۆرانی ئەڵێی؟ وەڵا ئێستا نا تازە ئەزانێ کە من هەر بەردەوامم بەڵام پێشتر نەیەشت ئەیت عەیبە کوڕم بەسە لەم کۆمەڵگای ئێمەیە. یان لەبەر عەیبە؟ وەڵا ئیتر ئێمە تۆزێک عەشایەرین بە کوردێکی خۆمان هەموومان گۆرانی بڵێی وەک بڵێی ئەبێتە شتێکی عەیبە و جیاواز بەڵام سوپاس بۆ خوای گەورە ئێستا. لێم ڕازیە سوپاس و بۆ خوا. سپاس بۆ خوا. دەستشی ماچەکەم وەستا عەلی لێرەوە. زۆر خۆشەویستیم بۆ زۆر ئێوە. باشە کاک دیار گۆرانی بۆ باوک بۆ دایک بۆ هاوڕێ بۆ خۆشەویست و کەسی ئازیز کام لەمانە زیاتر لە هەمووی گرنگترە بۆ تۆ و لەسەری وتوتە؟ گۆرانەکانی من مەعاناتە لە خۆم و لە بڵێن بەرامبەرەکەم. زیاتر پەیوەندی بە ژیانی خۆتەوەیە؟ زیاتر بەڵێ تەقریبەن من ئێستا گۆرانیم وتووە بەسەر برادەرا بڵێین بەسەر برادەری چاک وتومە و بەسەر برادەری خراپیش وتومە ئەنی ناو خەڵکە بینەر و بیسەرێ زۆریە بووە و خەڵکێ زۆر هەتا بڵێن پێشی جەژ دوێنێ و پێرێش داوایان لێم کردوە لە دانیشتنە چیت هێنا بەسەر ژیانم برادەر ئاخ برادەر لەگەڵما بووی بەس بۆ ژیرفانم برادەر ئاخ برادەر بڕۆن لێتان نیگەرانم برادەر ئاخ برادەر لەبەر کێ دڵتان شکانم برادەر ئاخ برادەر ئاخ نەکەی انشاءاللە. تۆ گۆرانیت زیاتر لەسەر موعاناتی ژیانی خۆت وتووە، بە گلەیی، بە ناڕەحەتیەکانی ژیانت لە ڕێگەی گۆرانیەوە دەربڕیوە. گۆرانی وتن توانیوێتی ئەو ئازارەی لە ناخت هەیە کەمێک کەمێک ببێتە چارەسەر و دەرمان بۆی، ببێتە دەوا بۆی؟ وەڵاهی بڵێم سەتا بیستی لا بردووە. بیستی لا بردووە. بەڵام ئیتر ئەوەی کە ئەوە شتایی کە ماوە بێ خۆت هەوڵی بۆ چۆن ئەڵێ خۆت هەوڵی بۆ بدەی خۆت ڕابێنی و بەهێز بی بەرامبەری. ژیانیش هیچ نییە دڵی یەکتری تیا بشکێنی دڵی کەسێ بەرامبەرت بشکێنی بەخوا دنیاوی بە بەرەوە نیە 52 ڕۆژێکە. باشە کاک دیار هیچ کەسێکی نزیکت هەیە کە هاوڕێیەک بێ زۆر زۆر نزیک بێ لە دیار عەلیە و هەموو سیقەیەکی پێ هەبێت؟ بەڵێ هەیە. باشە ئەگەر من پێت بڵێم. زۆریشن بەڵام گەر بکرێ حەزەکەم من ناویان ئەڵێم. ئێستا بۆمان دەستنیشان کەی کە زۆر هەموو متمانەیەکت لەسەری بێ. یەک دانەیەک کە لێی دڵنیا بیت. یەک دانە؟ بەڵێ. ئەخە دەوانێ تریش لێم توڕە دەبن. نا ئێمە مەبەستمان هەیە. مەبەستێکم کە تەواو متمانەت پێی هەبێ. کاکە مەگەر ئەوها بکەم بەخوا. لێرە نەبێت. لێرە نەبێ. بەس لێرە نەبێ. باشە بە شێوازێکی تر کاک دیار ئەمەوێ پەیوەندی بە یەکێک لە هاوڕێکانتەوە بکەی. و بڵێ قەزیەکم بەسەر هاتووە و بگە فریام لە کێ ڕابینی؟ نیسانیش نیە بڵێن وەڵا نیسان. ئەبێ بیکەیتە ڕابینی؟ ئەبێ بیکەیتە سەما خارجی و ئێمەش گوێمان لێ بێ و بینەرەکانیش گوێیان لێ بێ. تاوان ئەو تەلەفۆنە زۆریش لەسەر مەکە. یانیش ئەتوانی بە شێوازێکی تر پێی بڵێی من نامەوێ جارێکی تر هاوڕێیەتی تۆ بکەم و لە هەر شوێنێک منت بینی سڵاوم لێ مەکە و سڵاوت لێ ناکەم. شتێکم لێ قەوماوە. باشە داوای شتێکی لێ بکە بڵێ شتێکم لێ قەوماوە بگە بە فریام بەس بکەرم سەما خارجی و مایکەکەش. بەس خۆت وا نیشان دە کە لەناو وەزعەکەی. پێ نەکەنیت. ئەلۆ. کاروان جان باشی؟ چۆنی کاکە دیار؟ ئەحواڵت؟ باشە ڕۆحەکەم. وەڵا جەژنت پیرۆز بێ برا. هەر لە جەژنا بێ براکەم. وەڵایی ئەوە بەرنامە و شتمە بوو بۆیە جەژنە پیرۆزەوانم لێت نەکرد دوای دێم بۆ وێ بەس ئەوە لای لە دەرەوەی کەناڵ کەرکوکم سەیارەکەم عاتڵ بووە زوو بگەیانە با سەیارەیە این کەین چاکەین. ئەمرەکەی بەسەر چاو لە کوێوەی بزەبت؟ هەر لە پێش کەناڵ کەرکوکم سەیارەکەم لەوێ نازانم چییەتی فیت پەمپە چییە. دوو دەقە نا وەڵا بە دوو دەقە ناگەم بەس بە دە دەقە ئەگەم. ئا بزانم فیتەرێک شتێک لەگەڵ خۆت بێنە نازانم فیت پەمپە چیەتی. باش. دەی چاوت ماچەکەم خواحافیز. دەستەکانت خۆش بێ. ئافەرم هەر بمێنێ. هاوڕێ وا زۆر باشە. توانی سە پەیوەندی پێوە بکەی بڵێ بەرنامەیە با نەیەت فەقیرە بەم جەژنە بیهێنین. ئێمە بۆمان دەرکەوت کە کەسێکی وا هەیە لە ژیان وەڵاهی زۆرن بەڵام متمانەی پێ ئەکەی لە خۆشی و ناخۆشی لەگەڵت بێ. کاروان ئەیزانی لە بەرنامەیای؟ وەڵاهی ئەویان نازانم ئەگەر پێی وترابێ. سڵاو ڕێزیشمان بێ هەیە. کاروان جان کامێرەی شاراوە بوو کاکە. کاک دیار بەم جەژنەیە کامێرەی شاراوە. کاکە ناو باجەلە با بێم. ناو بەرنامەیان وتیان تەلەفۆنێ بۆ هاوڕێکت کە یان بڵێ بە فریام وەریان بڵێ مەرحەبا مەکە جارێکی تر. وتم کاکە ئەوە بەرنامەیە و مۆبایلەکە لە دەرەوەیە سەوتی وا. سڵاو ڕێزمان بۆ هەیە جەژنی پیرۆزەی لێ بکە. سەرکەوتن بۆ هەمووتان و ئیشەڵڵا هەر لە جەژن و خۆشیا بن. بە خۆشی بە ناخۆشی تەلەفۆن کرا بۆ ئێمە هەر قبوڵە کاک دیار. چاوت ماچەکەم حەیاتم. وتتان مەرحەباشم مەکە هەموو جەژنێ خۆ تەماشا دەکەم. کاکە کاتی خۆش چاوت ماچەکەم دەست خۆش بێ. بۆ ئێوەش سوپاس گوڵەکەم. خواحافیز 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 کاکە. هاوڕێی وا لەم ڕۆژگارەیا تۆزێ دەگمەنە یانی کەمە ئیشەڵا هەر بۆ یەک ئەمێنن. سپاستان ئەکەم. زۆر باشە کاتی ئەوە هاتووە کە گوێمان لە بەرهەمێکی تر بێ. ماندووتەکەین ئەمڕۆ. خزمەتتانم. فەرموو. فەرموو. دەزانم تازە نایەی تەنیا دەرد و کەسەر دێت دەزانم تازە نایەی تەنیا دەرد و کەسەر دێت تا دەزانی بێ تۆی ئەم جارە چیم بەسەر دێ. بەخوا قەت بڕوام نەبوو ئەوا کاتی سەفەر بێ بەخوا قەت بڕوام نەبوو ئاوا کاتی سەفەر بێ تۆ قاقای پێکەنینت منیش بە ڕەنجی زەردێ. وەک ڕۆژم لێ عەیانە تۆ دەمکوشی بە دەردێ ژیانی منت شێوان بۆ باوشی نامەردێ. لاهم دێوانەبی حەق ڕوو بکەی تاردێ هەتا تۆ گەڕایتەوە دڵ بوو بە تاشە بەردێ. توش دڵ ڕەقێک بووما دڵم پڕ بوو لە گەردێ گەڕانەوەت بێ سوودە کوا مردوو بە خەبەر دێ گەڕانەوەت بێ سوودە کوا مردن بە خەبەر دێ. ئای خۆشەویسترینم سەرەڵێنە بتبینم لە خۆمم خۆشتر دەوێی هیوای دڵی خەمژینم. شەقامت گوڵ ڕێژ دەکەم مەتاو سەری ژینم ئەوینت وای لێ کردم هیچ کەسی تر نەبینە. دڵنیا بار تۆی لا ئەوەل و ئاخرینم لە نێو قەوم و خێشمدا تەنیا تۆی ئازیزترینم. تۆ شارەزای لە دەردم باش دەبەستی برینم لێم گەڕێ تێر بۆنت کەم گوڵی جوان و ڕەنگینە. تۆ کردۆتە شازادە لا وڵاتی ئەوینم ئەو کاتەی سناپەکەی دەکولێتەوە برینم ئەو کاتەی سناپەکەی دەکولێتەوە برینم. لە ئەم عیدە بەعیدم من لە دیداری ڕەفیقانم ساخوا تۆ قەریبم کەی لە خوانی وەسڵی یارانم. دەست خۆش. بژی لە خزمەتانم. کاک دیار زیاتر بە چ جۆرە دانیشتنێک مورتاحی بۆ نمونە دانیشتنی گەنجان ئەکەی یاخود حەفلەی بوک و زاو ئەو شتانە؟ وەڵاهی ئەمن حەفلەی زەواج زۆر دەکەم بڵێن حەفلەی بوک و زاوە لە ئاهەنگەکانم ڕۆژانە. مورتاحم لە ئاهەنگەکانا، لە دانیشتنیش بە یەک قۆڵی مورتاحم غەیری هونەرمەندێک نەبێ و ئەوانە تریش کە دانیشتن لەگەڵان گرۆمیان برای من و خۆشەویستن بەس لەگەڵ هونەرمەند کاک بارزان قەرەنجیری زۆر مرتاحم لە دوو قۆڵیە چونکم هاوڕێیەکین دۆستێکین لە یەک تێ ئەگەین کەسێکی قسە خۆش و ڕووخۆشە ینی هەرچی بڵێ دڵت ناشکێنێ لە دوو قۆڵەکانە لەگەڵ هەمیشە بە گوێرەی دڵت ئەڕوا. ئەتوانم ئەو شلەی پەتاتەی لادەم؟ وەڵی نیان لە خۆم هەستەکەم ئەگەر زۆر نا- هاوکارانمان پێی بێزارە. زۆر ناخۆشە. یارمەتیم دەن و زۆر شلەی باشە. پەتاتەیە لابەین. کاک دیار ئەگەر کاک مەریوان بە زیادی کەنەوە پەتاتەی کاک با هەر لەبەر چاویشی نەبێن دەڕقی وەڵی بێت. نازانم هەر زۆر ناخۆشە. زۆر باشە باسی ئەوەت کرد یعنی تۆ هەمیشە ئاسوودەی لەگەڵ هونەرمەند بەرزان قەرەنجیری. بۆچی کاتێک کە دوو کەس بەیەکەوە یعنی دانیشتن ئەکەن لە گۆرانی وتنا و لە بەند وتنا بە تایبەتی یعنی بۆ زوو بۆ نمونە کەونە منافسی یەک یان ئەکەن بە شەڕ یان کۆمەڵێک شت دروستە بێ بۆ؟ بە تاکید ئێمە لەگەڵ کاک بەرزان هەتا بۆمان بکرێ وەسفی یەکتریەکەین لە دانیشتنا ئەنی زۆر جاوانە وەسف یەکمان کردووە کابرای خاوەن گەعدەتی خۆزگەم بە خۆتانە بەسەر خۆتانە ئەڵێ ئەمن نەک لەگەڵ کاک بەرزان لەگەڵ هەر هونەرمەندێک هەتا بۆم بکرێ وەسفێکەم و گەورەیەکەم و جوانێکم ئیشی من نەبووە قەت هونەرمەندێک بشکێنمەوە بەڵام زۆر جاریش تووشم بووە بەڵێ. ئەنی ئەگەر کردبێتم بە دەگمەن بە کەمی ناچار بوومە دەبوایە لەوێ عەرزی عەزەڵاتم بکردایە ئەوەش بە من ناکرێ بەزەر کردوومە با ئێوە تۆزێک ململانێمان تووش بووە. باشە کاک دیار ئەگەر من ئێستا چەند وشەیەکت پێ بڵێم ئەتوانی ڕاستەخۆ بەندێک دروست کەی و بیڵێی؟ بۆ نا. باشە من چەند وشەیەکت پێ ئەڵێم بۆ هەر وشەیەک بەندێکمان هەیە بە کورتی. بەس با هاوکاریمان بکەن. ئەتوان بەبێ میوزیکیش نووسراوە لای ئێوە؟ نەنووسراوە بەبێ میوزیکیش بێ ئەتوانی. باشە یەکەم شت شووتی. شووتی؟ ئای یارم لە ماڵ دێتە دەر لە پرچی دەدا وتی ئەڵێم بە قوربانت بم خۆشی بە وێنەی شووتی تەواو بوو. دەست خۆش. دەبم دانێ بەخوا خەو بەرمی نەداوە. باشە باسی خەوت کرد خەو. ئای لەو ڕۆژەوەی لێم دووری هەرچی دەکەم ناچمە جەو وەرە بە قوربانت بم بێ تۆ لێم حەرامە خەو. جوانکاری. ئای یارێکی جوانم هەیە یارێکی جوانم هەیە چەندە جوان و عەیاری ئەڵێ بڕۆ واز بێنە مەشغوڵم بە جوانکاری دەڵێ بڕۆ واز بێنە مەشغوڵم بە جوانکاری. باشە جەژن. ئای گوڵم پیرۆز بێ جەژنت ماشەڵا جوانە بەژنت گوڵم پیرۆز بێ جەژنت ماشەڵا جوانە بەژنت ئاگرت لە دڵم بەرداوە بە قەد و باڵا و بەژنت. دەتوانم بڵێم برادەریش؟ فەرقی نییە. ئەی من لە پێناوی هاوڕێ خوێن لە برینم دەچۆڕێ من لە پێناوی هاوڕێ خوێن لە برینم دەچۆڕێ هاوڕێ لە پێناوی تۆ هاوڕێ لە پێناوی تۆ ئەگەر خوێنم پێ ببڕێ ئامادەم سەرم دانەم لە پێناو چەندین هاوڕێ. پلایس. پلایس. نازانم هەستەکەمە لە خۆمە شتێکم بۆ دروست بۆ کە بڵێم پلایسم خۆش لە شوتیەوە لە جەژنەوە بۆ پلایس. ئەرێ بە قورعان. ئای خودا و کەسە شۆرکە کەوا بۆت بۆیە باعیس خودا و کەسە شۆرکە کەوا بۆت بۆیە باعیس وەرە دڵم مەشکێنە دەوای دەردم پلایس تەواوە. هەر باشە گرنگ ناوی پلایسی تیا بوو. دەست خۆش وەڵا ئافەرم. بەڕاستی زۆر باشە یعنی ئاوا لە پڕا بەندت بۆ دێ لەسەر وشانە. ئەخە بەندێش ئێستا کە دێینە بەرنامە یان دانیشتنەکە و شعرەکان حازرە کە شعرەکە تەواو بوو باسی خۆشەویستی و بەسەراتێک شتێک ئیتر پێڵدادان کابرا لەم لاتەوە دانیشتوە یان لەم لاتەوە ئەبێ بڵێی شانی وا باڵی وا ئەبێ هونەرمەند ئەو ئامادەکاریەی تیا بێ هەموو کاتێک. ڕاستە جا پێمان خۆشە بەسەرهاتێکمان بۆ بگێڕیتەوە باسی بەسەرهاتت کرد. قورئان جا بەسەرهاتەکان گەلێ جا ئێوە زۆر بەسەرهاتتان بەسەر لەم کاتەیا من بەسەرهاتەکان چی بەسەرهات؟ ئەوە لەم کاتە نایەتە بیرم نازانم بەسەرهاتەکان ئێمەش تۆزێ بۆ لە دانیشتنەکانە بۆ کامێرە نابێ. ئەرێ بە قورعان. لە دانیشتنەکان هیچ شتێکت بەسەر هاتبێ؟ لە کاتی چوون بۆ دانیشتنەکانە، لە کاتی چوون بۆ ئاهەنگەکانە. باشە کاک دیار ئەڵێن جارێک لە دانیشتنێکا پارەی ساختەتان بۆ هاتووە گەر باسێکی ئەومان بۆ بکەی. وتوتە کاکە بگەڕێوە. نا ئەوە خۆی دوو بەسەرا دوو مەوزوع عەقڵێکیان هەر بە ڤیدۆ بەڵاوە بوو. ئەوەی دوو ڕەقەمیەکە. نا دوو ڕەقەم نەبوو من ئەو کابرای کە پارەکەی دا پێم وەزعی مادی باشە لە خوا بەزیاد زۆر پیاوێکی بەڕێزە لای من بەڵێ. هەر خۆی خانەوادەکەشی لێرەوە چاویان ماچەکەم لە ئاهەنگێکی زەواج بووم هاتە لام وتی پیرۆزبایە بکە بە ناوی مامی زاواوە کە پیرۆزبایەکەم تەواو کرد فەقیرە نەیزانی پارەی زۆر لە گیرفان بوو ئەوای کرد پێنج هەزاریەک بوو بۆیە دوو کەرتەوە لە گیرفانی کەرتێکی دایە دەست من ئەها. منیش ئاوام لێ کرد بۆ پێکەنین خوا شایەدە ئەوەی من بناسێ ئەزانێ من بەلانی پارەوە چۆنم لە ژیانم هیچ بە هیچ ناکەم ئەگەر بڵێم دەوڵەمەند بەس بای بژێ و ژیان خۆمێ نە بەخوای ئەوەی بمناسێ ئەزانێ 5000 دا پێم وتم وەرە کاکە ئەوە ناڕۆ 10000 لەسەر خۆمان ئیتر ئەو شتە نازانم بڵێم 5000 ئاوەش بوو ئەوی پارە تەزویرەکەش بەخوا ئیترەوە شوێک لە دانیشتین بووین لە سلێمانی لە سیتەک کابراوانەی پارەدا پێمان هەر عەقدەکەمان بیر نەما بە چەند مەعمەلەمان کردبوو. ئەوەنەی 25 هەزاری دا پێمان لە خۆشیە هەر پێتان بەڕز ناکەم. هەر خۆشە یانی کاسبیەکەی خۆشە. ئەرە وەڵا. هاتینەوە لەگەڵ ئەو برادەرەمەوە چووە مارکێتێ ئیم بانزیخانەیەک منیش چوومە مارکێتێک ئا شیر و شتی مناڵانم کڕی بوو کابرا وتی بێ زەحمەت کاک دیار ئەو پارەیەم بۆ بگۆڕە وتم بۆ کاکە دڕاوە چی وتی نا هەر بۆم بگۆڕە وەڵا منیش پارەی زۆرم پێ بوو وەڵا 25 ێکی ترم دەرێنا دام پێی نازم لە جیازێدا تەمەشایەک لێزانی وتی ئەوشم بۆ بگۆڕە. وتم بۆ کاکە تۆ ئەم پارانە بەم نەگۆڕی؟ تخوا ئەوم بۆ بگۆڕە. وەڵا بسپێنجێ ترم دەرکرد وتم ئەوەش پارێت. گوتی ئەوشم بۆ بگۆڕە. وەڵا هەموویم دە وتم کاکە هەمووی ئەوهایە من. وتی کاکە من ئەگەر تۆم نەناسی هیچ تەلەفۆنم بۆ پۆلیس و ئاسایش شەکر بتبەن بەس کاک دیار تۆ ئەو ئیشانەت لێ ناوەشێتەوە. وتم وەڵاهی من لە شاباشا وەرم گرتووە نازانم چییەتی. وتی کاکە هەمووی تەزویرە. تەلەفۆنم بۆ کوڕە کردم تۆ چۆنی وەزعت چۆن لەگەڵ پارەت وەڵای من پڕیم بانزین کردووە کێشەم نییە. بۆ؟ وتم پارەکە تەزویرە دەی برا ڕۆ بەڕاستە. تەلەفۆنێ زۆرمان بۆ کوڕە کردەوە خاوەن گەعدە ئیتر هەر هەر هەمووی تەزویر بوو؟ ئەرە بە قورعان بلۆکشمانی کرد. ئەی خوا بلۆکی کا لێرە. یعنی هەموو ماندووبوونتان بەزایە چوو. وەڵا ئیتر ئەبوایە لەوێ بمزانیایە زۆر بە بێ منەتی ئەوها تێیەگرت بەس. زۆر مسەیتەریش بووە کاتێک وای کردووە. بەداخەوە. باشە کاک دیار با بگەڕێینەوە سەر پرۆگرامەکە و دەست بە پرسیارەکانمان بکەینەوە. ئێستا لە هەولێر ئەژیت؟ بەڵێ. وایە؟ کارە هونەریەکانت زیاتر لە کوێن؟ وەڵاهی ئیشی من ئەم تەلەفۆنەیە. تەلەفۆن. تەلەفۆنێکم بۆ دێ ئمشۆ لە سلێمانی ئمشۆ لە هەولێرم ئمشۆ لە کەرکوک ئەوهایە. کارە هونەریەکانی من پێویستە بە تەلەفۆنەوە. کە لە هەولێرم. بەڵێ. هەولێری ژەر کوردستانە هەر کەرکووکە بۆ من. فەرقی نییە شارەکان هەموومان کوردین. من بۆ من فەرق ناکا لە سلێمانی بم لە هەولێر بم لە کەرکووک بم چونکم خەڵکەکە بە عام لە کەرکووک و لە هەولێریش هەموویان ڕێزیان لێم گردووە و قەت بە چاوی بێگانەیەک تەمەشامیان نەکردووە و لە خوا بەزیاد بێ و هەولێریش شارێکە غەریبە زۆر ئەگرێتە خۆی زۆر خەڵکێکی بەڕێزن. چاوی هەموویان ماچەکەم بەتایبەتی ئەو کەسانەی کە بینیومیانە و ڕێزیان لێم گرتووە و ڕەسمیان لەگەڵما گردووە و من بەو شتانە زیاتر گەورە بوومە و. بۆ هەموو شارەکان چوویتە؟ هەموو شارێک. کامەی زۆر ئاسوودە بوویتە؟ هەم بە خەڵکەکەی هەم بە دانیشتنەکانت؟ بە قورعان ئەگەر ئێستا بڵێم فڵان شار لەوەیە ببێتە شارچێتیەکی بچووک بەڵام من هەمووی. بەبێ جیاواز. ئەوەی کە تەلەفۆنی بۆم کردووە جموری خۆم بۆ سەتا سەد جۆگرم بووە گەعدەی پێم کردووە. ئێمە زیاتر مەبەستمان پێشوازییە کاک دیار مەبەستمانەوە نییە کە جیاوازی لە نێوان ناوچەکانا بکەین یان شوێنەکانا بکەین. بەدڵنیایەوە کەرکوک چونکم کەرکوک ئەگەر جموریشمی لێ نەبێ و لێ نەمێنێ هاوڕێم و برادەر و خزم و دۆستمی لێیە. بەڵێ. باشە. بەڵێ کەرکوک. ئەی نێوانت لەگەڵ سۆشیال میدیایە چۆنە زیاتر چ تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاری دەهێنی بەکاری ناهێنی؟ وەڵای فەیسبوکێکم هەیە. ئەویش بەناو خۆمەوە نییە زۆریان بەناومەوە داناوە بێتاقەتی کردوم ئەو شتە یانی. یانی لەبەر ئەوەیە کە تۆ بەناوی خۆتەوە فەیسە ڕاستەقینەکەی خۆت دانەناوە. نە بەخوای دامنەناوە ئێستەش. ئەی باشە ئەگەر کەسێک بیەوێت پەیوەندیت پێوە بکا یاخود بۆ کارێ بێ بۆ هەر شتێ بێ چۆن بزانێ کە ئەوە فەیسی تۆیە؟ ئینجا خۆ من ژمارەی زۆر جوانم هەبوو لەسەر ئەو حاڵەمیم شکان بەقوڕان. سێ شەو تۆ کابرا لە جەوێکایە تەلەفۆن وگات خوا گۆرانێکم بۆ بڵێت گۆرانی چی کاکە؟ من وا دەخەوم بینیوە گۆرانی چی بڵێ؟ یانی شتی وا هەبووە؟ ئەرێ وەڵڵا دایم هەر سمکارتم شکانم لە داخ. کابرا لە جەوێکایە لە شوێنێکی تایبەتی خۆیایەتی شێوازێک مامە دێچۆری برا باشی سەرچاوم کاکە. ئەوە چی ئەڵێ خەوتووی؟ ئێمە چواری شەوە لە کوێ بووم قابیلە خۆ. ئەو لە جەوی خۆیایەتی و وازانێ کە تۆش. دە گۆرانێکم بۆ بڵێ ها تخوا ئەمشەو بە دڵ پڕێ وەڵاهی زۆر خۆشە گۆران تو شەرەفت بۆم بڵێ کورە کاکە وا خەوتوومە من بە قورعان نەڵێ عاجزە بووم کورە کاکە دەقیقی تر ئەبێ سیمکارت زوو زوو بشکێنی و بگۆڕی. یەعنی لەبەر ئەو هۆکارە ئێستا مۆبایلەکەت دائەخەیت هەتا بەیانی. قورعان ئەرێ وەڵا. بێزاری کردووی. بەخوا ئیتر تەلەفۆنی ناخۆش دێ و. بەڵێ. بەڵام زۆر کاتیش بۆ نمونە ئەم کەناڵە بەڕێزەیەوە ئەکرێ سێ ڕۆژ بەدوای ژمارەی منا بگەڕێن ناکرێ ئیش و کاری ئێوەش شەوەستێ دایەخێ هەروەی دایناخێ هەروەی بەڵام باشە کۆمەڵێک هاوکار و هاوڕێم هەیە کە هاوکاری ئەوە نزیکتن و ئەتناسن و ئەتوانن یعنی دەستیان پێت بگا و ئینجا کاکە ڕێبۆم لەگەڵە ئەڵێ کاکە هەر سیمکارتێک بڕە بۆ بەینی خۆمان مەیدەرە کەس. ئەکرێ ئەوەش هەبێت سیمکارتێکی خێزانیت هەبێت. قورعان تاقەتی ئەوەم نیە بە زۆرێ بم. باشە کاک دیار باسی خەوت کرد نێوانت لەگەڵ خەوا چۆنە ئەڵێن کاک دیار خەو خۆشە و جا خەبەریشی نابێتەوە وا بە ئاسانی. ئەڕەوەڵا بەس نازانم ئەم بەیانە. چۆن وا ئێمە ئەترساین ئەماوت کاک دیار ئەمڕۆ نایە و پرۆگرامەکەشمان ڕاستەوخۆیە ئێمە چی بکەین بێ هونەرمەند. بەس باش بوو هاتیت باش بوو خەبەرت بوویەوە. ئەوەی کە لەسەرت وترابوو با وا دەرنەچوو باش بوو. ئەخر وەڵای لەگەڵ عازفەکانیشم زۆر هەرام وتم کاکە لەو ڕۆژەوە پێم بڵێن تو خەواڵیت خەبەرت نابێت و با زوو بڕۆین بە قورعان بە هەرسێکمان شەش سەعات خەوتوین یەکی دوو سەعات دوو سەعات دوو سەعات زۆر باشە. کاک پێوەند لە ڕێگا زۆر گلەی لێم ئەکرێت وەڵای کاکە نازانم بەدەم خەوە بۆ کوێ بێم. زۆر باشە چینە بەرهەمێکی تر. بەرهەمێکی تر. چیمان پێشکەشەکەی؟ ئەو گۆرانیە فۆلکلۆرە شعرەکەی تازە دامناوە و پێشکەشەکەم بە ئێوەی بەڕێز و بە سەرجەم بینەرانی خۆشەویست. زۆر سپاس. ماشاءاللە. شۆخی بێوەفای شار جوانەکەی خەڵاتی جوانەکەی خەڵاتی جوانەکەی خەڵاتی. تۆ بۆ من گشت کەسی هەم خۆزگە و ئاواتی هەم خۆزگە و ئاواتی هەم خۆزگە و ئاواتی. زۆر چاوەڕوانت بووم زاڵم مەرناتی زاڵم مەرناتی زاڵم مەرناتی. نەمزانی گۆڕاوە بۆ من نییە کاتی بۆ من نییە کاتی بۆ من نییە کاتی. نەمزانی گۆڕاوە بۆ من نییە کاتی لە جێی نوقڵی جەژن خەمت نار لە باتی لە جێی نوقڵی جەژن خەمت نار لە باتی بۆ. گەر دەمزانی ئاسان دەڕۆیت و وازێنی دەڕۆیت و وازێنی دەڕۆیت و وازێنی. چرۆی تازەی عومرێم لە بندا دەردێنی لە بندا دەردێنی لە بندا دەردێنی. خەونی چەندی ساڵم بێەوە دەشێوێنی بێەوە دەشێوێنی بێەوە دەشێوێنی. مانا گفت و گۆ بەڵێنی من دەم کردگتمانە گفت و گۆ بەڵێنی. چاوەڕوانی بووم بێتەوە دڵدارم بێتەوە دڵدارم بێتەوە دڵدارم. بێی بڕازێتەوە باخی گوڵزارم باخی گوڵزارم ئای باخی گوڵزارم. پاسان کە پێت وتم بۆ عشقت ڕێبوارم بۆ عشقت ڕێبوارم بۆ عشقت ڕێبوارم. حاشا دەکەی لەوەی بێیتەوە هەوارم بێیتەوە هەوارم بێیتەوە هەوارم. بۆ لە خۆشی شادی منیش دەردەدارم بۆ لە خۆشی شادی منیش دەردەدارم. دەستان خۆش. هەر کەسێ ڕووی تۆ دەبینێ خۆی بە قوربانت دەکا چونکە ئابرۆی تۆ هیلالی عیدە قوربانی دەوێ. دەستەکانت خۆش بێ دووبارە. لە خزمەتتانم. کاک دیار بەنیاز نی کلیپێک بکەی کلیپت هەیە نییە؟ بۆ کلیپت نییە تا ئێستا بیرت لێ نەکردۆتەوە؟ وەڵای کلیپم گەر بڵێم لێرە وەکو بە چاودانەوەیەک دانەبێ بۆ هەندێک هاوڕێ و کەسی نزیکی خۆم دەنا کلیپم زۆر بۆ و زۆریشم داوەتەوە هەندێک هونەرمەند بۆ خۆشم ئێستا خەریکی پێنج گۆرانیم بەڵام کێشەی وێنەگرەکەمانێ بڵین تەسویرکردنەکەی ترە گۆرانەکانم کاملە لەگەڵ کاگارام دامان ناوە گۆرانەکانی شەڵا لە ماوەی چ کەمە؟ بۆ سەری ساڵ کاملیانەکەم گۆرانیەکان بەڵام بەخوای کێشەم تەسویرەکەی و شکات خۆی کەناڵەکەتان وعدیان پێم دا بۆم بکەنی تر نازانم. کاک دیار تۆ زیاتر ئاسوودەی بڵێن بە دانیشتن و لە دانیشتنیشەوە لە گۆرانی دانیشتنەوە بڵێن دەستت پێ کردووە بەند وتن یعنی چی تایبەتمەندیشی هەیە و چ جیاوازیەکی لەگەڵ گۆرانیەکانی دیکە هەیە؟ ئەمن پێش ئەوەی ببمە بەندبێژ و گەعدەوانە بکەم ئاهەنگی زەواجم دەگێڕا لە ساڵی 2011 و 12 بە ڕەسمی ئاهەنگی زەواجی ئەم شاری کەرکوکەم بڵێن دەوروبەری گێڕاوە ئاهەنگێکی زۆرم کردووە جا بڵێن لە ئاهەنگەکانە کە بەندم دەوت بۆ خۆم هەر خۆم بەهرەیەکی بەند وتنم تیا بوو دەی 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 هەتا ئیترم دانیشتن و شتە بۆیە ئا بۆیە مۆدێل و بۆیە ئاوازدانان و شعر نووسین و بۆیە ئێستش بەردەوامم هەتا ناهوادارانە بم دڵخۆشم و چاویان ماچەکەم و زۆر بە هەوادارانم سەربەرزم زۆر ڕێزم لێگرن منیش خۆشیان وێ و لێرەوە چاویان ماچەکەم. باشە کاک دیار ئەڵێن کاتێک دیار عەلی خواردنێکی زۆر خۆشە بینێ کە خواستی خۆیەتی نیشانەیەکە کا خود ئاماژەیەکە کا بە هەمومان ئاماژەی شتێکمان هەیە کاتێک کە ئەو شتەی بە دڵمانە دێتە پێشمان. چیەکەی؟ وەڵای هەندێک شت هەندێک ئاماژەیە ناتوانم لێرە بیکەم. لات شەرمە؟ بۆ خواردنە مشکلە نییە. ئەخر جەژنە. تەبعەن ئەوە هاوڕێ زۆر نزیکمە ڕێبوار لەگەڵمە. بەڵێ. جا خواردنە خۆشەکانەیە. خواردنێکی خۆشە بیناکە. منیشی فێر کرد ئێستا وانە ڕوونە مەتعەمێک ڕوونە شوێنێک پێکەوە هاتە. نازە وەک پاپای شت خۆمان لێ دەپێشتەوە خۆ ئاگای لێ نییە. جەو لەم دوو سێ شەوانە تەلەفۆنێکم لەگەڵ بوو. وڵای شەو درەنگ بەردمان نانمان نەخوارد و نازانم چووینە کوێ نانمان خوارد. ئا لە هەولێر بازاڕ تەعجیل چووینەوێ نانمان خوارد. هەتا تەلەفۆنەمان تاو کرد کابرا شێت بوو بەدەستمانەوە. ئەو وایە کرد من لە دوای وامە کرد، ئەو وایە کرد من وامە کرد. ئەوەڵا ئیتر خواردنی خۆش هەر خۆشە و. چ خواردنێ زۆر تایبەتە بەلاتەوە ئیتر. ناخۆشترینمان زانی. بامێ؟ شلەی بامێ. شلەی بامێ. ئەی بەینت لەگەڵ برنج چۆنە؟ کورد نییە حەزی بە برنج نەبێ وەڵای من بۆیە. هیوایەتمە بۆ خوا بڵێم ئیستا لە ماڵەوە سێ نەوع برنجمان هەیە ئەمە کوردیە ئەمە دەنک درێژە و ئەمە. ئەی گەر ڕۆژێ لە ڕۆژان لێتیان مەنع کرد؟ بەخوای سەقەت بوومە دەنا زۆریش قەڵەو بوومە ئەڕۆمە ڕێوە پێنج دەقە بە پێ ڕێگەم هیلاکە بووم. ئەگەر لێتیان مەنع کرد؟ وەڵای ئیترەوە بڵێ بمرە ئا. پابەند دەبی؟ باشە کاک دیار چێشتی بەیانی جەژنت خوارد؟ نا وەڵا. بۆ؟ ئێ وەڵای فریا نەکەوتم. ها. هەتا چوین چوینە هەلاق و. ئەم زیاتر خەوەکەی بەلاوە گرنگ بووە. وتوتی کێشە نییە مشکلە نییە دوایی بێ نان ئەخۆم بەڵام. قەینا بۆم کەناڵە جوانەیە بەس زاناسێ گەر دە شەوی تریش نەخەوین. من پێم جوانترین کەناڵە پێم جوانترین بەرنامەیە و ئێوەش دوو پێشکەشکاری بەڕێز و کارامە و لێهاتوون هەر هیوای سەرکەوتنتان بۆ خوازم. بەرهەمێکی تر هەیە گەر پێشکەشمانی بکەی. ئەمڕۆ هیلاک دەکەین بەڵام جەژنە کاک دیار. فەرموو. ئای نەمگر قەدری ئەوینت ئای چەندە تاوانبارم ئای نەمگر قەدری ئەوینت ئای چەندە تاوانبارم لە ئاست و لە باشی تۆ تا بڵێ شەرمەزارم ئای خراپ دڵم شکاندووی من شکانم پەیمانم من بێوەفا بووم کەچی تۆ داد باجی تاوانم ئەی سەیرە ون بووی تو گۆڕای نابینی نامەی جوانم سەیرە ون بووی تو گۆڕای نابینی نامەی جوانێ. ئای ئەگەر دەگریم دەناڵم گشتینم لە داخانە ئای ئەگەر دەگریم دەناڵم گەشینم لە داخانە ئای خۆ من تەمەنی گەنجیم بەستە سەر جوانی دانا ئای ئێستا دەڵێی وانیە ئێستا دەڵێی وانیە. کوڕە هەمووی بوختانە. ئەیەوە من و ئەوە تۆ ئاخر خەتای کامانە. ئەی زۆرم پێت وت خۆشمەوێی گاڵتەت کرد بەو قسانە. ئەی زاڵم دە بگەڕێوە هیچ نەبێ بە جەژنانە لێرەوە سڵاو دەنێرم بەڵێ لەو بەرنامە جوانە. زاڵم یەر زاڵم زاڵم عەیشانە زاڵم یەر زاڵم زاڵم عەیشانە تەبیبی دەردم دەردم گرانە تەبیبی دەردم دەردم گرانە دەردەداری تۆم قەدرم بزانە. ماشاءالله ماشاءالله. دکتۆرە نییە دەستا دڵێم نییە دکتۆرە نییە دەستا دڵێم نییە یا چاکم بکە یا لاگەڵێم نییە یا چاکم بکە یا لاگەڵێم. زاڵم یەر زاڵم زاڵم عەیشانە زاڵم یەر زاڵم زاڵم عەیشانە دەبیبی دەردم دەردم گرانە قەدرم تۆمە قەدرم بزانە غەریبی تۆمە قەدرم بزانە. دەستان خۆش بێ بژین بژین. بایی جەژنم لێ مەکەن من کەی ئەوم جەژنە کە وەسڵم بۆ مویەسەر بێ شەویش بێ ئەو شەوەم جەژنە. دەسەکانت خۆش بێ دووبارە کاک دیار. لە خزمەتانم. کاک دیار ئەڵێی نەمگرت قەدری ئەوینت ئای چەند تاوانبارم دواتر ئەڵێی شەرمەزارم باشە ئەم لۆمەکردنە بۆ؟ ئەمە بە زمانی خۆمان پێڵیم بەندیم و نەرمی. شعرەکانم هەر باسی ئەوەیە تۆ وابووی تۆ ڕۆشتی تۆ جێمت هێشت تۆ تەنیا تەنیات کردم. سەرەتا لۆمەی خۆتەکەی دواتر ئەڵێی ئیتر نابینی نامە. بۆچی لۆمەی خۆت ئەکەی؟ نا ئەڵێم نەمگر قەدری ئەوینت بمبوورە تاوانبارم. نا با بیخوێنمەوە بزانم. بۆچی لۆمەی خۆت ئەکەی لەو واتە شعرەیا؟ سەرەتا ئەو ئەوینە بە ڕووتا هات و ئەمە قەدرت هاوڕێکی نەگرت؟ زۆر خۆشەویستم ئەم بیرۆکەی بۆم دانا وتی تۆ هەموو شعرەکانت کاکە خۆ هەموو دنیا لە خۆشەویستەکەی یان لە کەسێکی نزیکی جیا نەبۆتەوە هەیە پێگەشتوونە بەڵێ. هەیە ئیتر بڵێین با هەر هەموو یەکەو یەک بە شعر جۆرێک، نەبێ هەموو یەک ڕاستە. ئەو بیرۆکەی بۆم دانا و نیشتم با ئەم جاریان ئەوها بێ بزانین تۆش چۆن دەرەچێ. جێبەجێت کرد. هەر هەوڵە. باشە. سەرکەوتوو بی. کاک دیار بڕگەیەکی ترمان هەیە. یەک وشەت پێ ئەڵێم وەسفی ئەکەی. بەس بە یەک وشە وەڵام مەدەیتەوە. نا من یەک وشەی پێ ئەڵێم ئەو وەسفی ئەکات. وەسفی ئەکەی خۆت ئازادی بە یەک وشە بە دوو وشە بە ڕستەیەک وەسفی ئەکەی چۆن وەسفی ئەکەی تۆ ئازادیت. باشە دەست پێ بکەین. پارە. ڕێز. باشە. یانی پارە ڕێزت ئەداتێ مەبەستت ئەوەیە؟ یانی پارە دەبێت ڕێزت لێ ژیرێ. ڕێزت لێ ڕێزت لێ ئەگیرێ. ئەگیرێ. ئەو وای لێ هاتەوە زروف و سەردەمە وای لێ هاتەوە بەداخیشەوە بەڵام ئیتر ئەوە ڕاستەکەیەتی. هەژاری یان نەبوونی؟ هەژاری و نەبوونی هەردووکیان دیاری خودای گەورەن بەڵام نەبوونیش بڵێن ڕێگێکی لە هاریەوەش بەڵام هەژارێکم پێ جوانترە من. باشە خێزان. بەختەوەری. بەختەوەریت؟ ئەخوا بەزیاد. ئەخوا بەزیاد. سپاسێکم و دایکی سێ مناڵمە. سڵاو ڕێزمان بۆ هەیە و جەژنیشی پیرۆز ئەکەین. چاوی ماچەکەم. ڕێز و خۆشەویستیمان بۆی هەیە. فزولی. چۆن یانی؟ یانی بۆ نمونە کەسێک حەزەکا هەموو شتێک بزانێ ئەو خوی هەیە و تەبیعەتەی هەیە لای تۆ چییە ئەمە؟ فزولی چییە؟ پێت وایە چییە؟ پێناسەی چییە لای؟ زۆرزان یانی لای من زۆرزان. نەوەڵای زۆر ڕێ بە وایە گەلێ زۆرزانن. یانی بە شارێکا ڕۆین ئەڵێ کاک دیار ئێرە کوێیە؟ باشە باش نییە؟ وەڵای باشە و باش یانی بچیتە شوێنێک مەحتەل نەبیت. ئەخە دوو جۆری هەیە فزولی هەیە بە لایەنی خراپا ئەیبا ئەیەوێ شتەکە بزانێت و بەکاری بێنێ فزولی هەیە تەنها حەزەکا شت بزانێ. وەک وەک زۆرزان و زانیاری ئەڵێم بەڵام وایان ناوەڵا. باشە هەولێر. هەولێر شاری پێکەوە ژیانە. ئەی کەرکوک؟ کەرکوک دڵی منە. دڵی تۆ. کەرکوک ئەو شارەیە کە ئا بەقەد ئەم توکە سەرم یادگاریم لێرەیە و خۆ هەفتەی سێ جار چوار جار لێرەم بەخوا. بەڵام مەسەلەی کوردی ئەڵێ بەرد لە جێی خۆی سەنگینە ئەگە کاتێ نەیلەقێنن. کەواتە با ئەو پرسیارەشت لێ بکەین هەواداران تەڵێ ئێستا حاڵی حازر لە کوێ ژێ؟ من لە هەولێرە ژێم ماڵم لە هەولێرە سێ چوار ساڵێکە لەوێم. ئەی بۆ دوور کەوتویتەتەوە لێرە؟ قورعان من فەرقی پێ ناکەم یانی ئیش و کارم چۆتە هەولێر بێجگە لە کاری هونەرەکەم ئیشێکی تریش ئەکەم لەگەڵ ناسیارێکی خۆمە هەر سێ ڕۆبی بە بۆنەی ئەوەوە بڕۆشتومە بڵێن وەرە و کاری هونەریشم زۆرە لە هەولێر ینی لە زۆربەی شارەکان زۆرترە خۆشم لە مێژە حەزم لە هەولێر بووە بۆیە چوومەتەوە کەرکک وە لێریش بۆم فەرق ناکە گرنگە خزمەت بکەین باشە کاک دیار جگەرە. وەڵای جگەرە بەقەد خۆمم خۆشەوێ. گۆرانیشی هەیە دڵم تەقی نازم چۆن بە مەریوان گۆرانیشت هەیە پێم وابێ لەسەر جگەرە؟ زۆرم هەیە گۆرانی. ئەتوانی کۆپلێکمان پێشکەش کەی هەر لە شوێنی خۆتەوە بێ موزیک. دەیڵێ شعرەکە لەو کاتە نایەتەوە بیرم ئەڵێ هین. ناوی من نییە ئەڵێ جگەرە. ئەوە نییە نییە ئەوەی ئەڵێ هینا دەزانم بۆ جەستەی خۆم بەخوایە زەرەرە چۆن ئارام قورعان لەبیرم چۆن نازانم لەم کاتێ. تا دێتەوە بیرت گۆرانیەکی ترت هەیە ئەم شەو بە دڵ پڕیەوە. ئاڵێ ئام. جگەرە چەند خراپ بێ جگەرە چەند خراپ بێ بەڵام دەدا سەبوریم جگەرە چەند خراپ بێ بەڵام دەدا سەبوریم ئەویش وازم لێ بێنێ من بە دڵ شێت و شوریم با نەبێتە ڕیکلام بۆ جگەرە بەس مەر جگەرەم زۆر خۆشەوێ. زۆر باشە ئەم شەو بە دڵ پڕیەوە چ یادگارێکی بۆ تۆ هەیە واتای چی ئەگەیەنێ لای تۆ کە دەنگدانەوەیەکی زۆر باشی هەبوو و بە شێوەیەک کە دیار عەلی زیاتر بۆ گۆرانیە ئەو ناساندی. زیاتر لە ڕێگەی ئەو گۆرانیەوە پێشی ئەو گۆرانیە ڕاستە ئەو گۆرانیە زۆر زۆر ناو دەنگی هەر نەکە خۆم ئەوەی کە ڕێچکەی منی شڵبژار وتیەوە گۆرانیە نەک خۆم ئەوانیش ئیسفادەیان لێکرەوە زۆر وتیانەتەوە زیاتر چۆتە ناو خەڵکەوە چای ئەوش ماسەکەم وتێتەوە ئومێدەوارم بە جوانی بیڵێنەوە وەلو جوانیشیان وتووە ئەو گۆرانیە بەڕاستی لە دانیشتن و لە شەوە ئاهەنگ و لە بڵێم عید المیلاد و لەوانەیە نەبوو داوام لێ نەکەن هەتا ئێستەش. باشە ئێمەش ئەگەر داوا لێ بکەین گوێمان لێی بێت. لە خزمەتانم ئیمشەو دانیشتنم هەیە بڵێن بۆ هاوڕێیەکم بەخوا داوای گۆرانی لێم کردووە ئەبێ ئەرەوەم بۆ بڵێی منیش. دەی ئێمەش داوات لێکەین و گۆرانیمان ئەگەر هەر لە شوێنی خۆتەوەش بەبێ میوزیکیش بێ خۆشحاڵە بین. باش لە خزمەتان. ئیمشەو بە دڵ پڕیەوە نامەکانیم سڕێەوە ئیمشەو بە دڵ پڕێەوە نامەکانیم سڕێەوە ئیتر نامەم مەنێرە ئەو نێوانم بڕێەوە دیسان هاتیەوە ژیانم بۆ کێ قۆڵمت بڕێەوە ئەو لەچکەی بۆت ناردبووم هەڵم گر بە سڕێەوە بەڵام سەرمایەدارێک عەشقی تۆی لێم کڕێوە بەڵام سەرمایەدارێک عەشقی تۆی لێم کڕێوە پێشکەش بە ئێوەی بەڕێز ئەمشەو بە دڵ پڕێوە ئەوش پێشکەش بە ئێوە. ئیشەڵا قەت دڵت پڕ نابێ هەمیشە ئاخێک هەمیشە شتێکت تیا بەدی ئەکرێ کاتێک کە گۆرانی ئەڵێی. وەڵا ئیتر هەر زۆر بە دڵ گۆرانی هەر گۆرانی بێژێک و تابعێکی خۆی هەیە ئیتر. جا تا چاوم نەنوقێنم ناتوانم گۆرانی بڵێم. زۆر باشە کۆتا وشە دایک. وەڵاهی دایک نازانم چۆن وەسفی دایکم من نەمبووە نەمبینیوە. تەمەنت سێ مانگام دایکی شیرین عەمری خوای گەورە من نازانم نازی دایک بەڵام زۆر جا بە شعرێک بە گۆرانێک هاوخەمێکم بۆ بەرامبەرەکەم دەربڕێ بەڵام من نازانم ئەمە گەرمایە. ئەگەر ئێستا دایکت لێرە بوایە چیت پێ ئەوت لە ژیان بوایە؟ ئەمن و دوو خوشکم زۆر ینی قەت شتێکە لە بیرمان ناچێ هەموو کاتێک ئەڵێین خۆزگە دایکمان هەبوایە بەڵام دوو خوشکەکەم لێرەوە چاویان ماچەکەم جێگای دایکیان بۆ من گردۆتەوە شەڵا تەمەنی منیش بچێتە سەر تەمەنی ئەوان دایک شتێکە وەڵی نە بە من وەسفەکرێ نە بە شعر نە بە گۆرانی نە بە هیچ کەسێک دایک گەورەترین و پیرۆزترین شتە لای خودا وای کە. خۆشەویستیەکی بێ بەرژەوەندی. بەبێ بەبێ ئەوە نازانم بەس من ئیستا نازانم بڵێم چی دایک چونکم نازیم نەبینیوە نەمبینیوە لە باوشی نەبوومە نانی نەداوە پێم چێشتی بۆم حازر نەکردوە ینی خۆژیانیش بڵێم سێ ڕۆبی لایەکم بۆشە بەتاڵە بێ دایکی. باشە کاک دیار ئەگەر تەمەن بگەڕابوایەوە و دایکت ئێستا لەم دەرگایەوە بهاتایە ژوورەوە. تەبعەن ئێستا من جەرگم هەیە منیش جەرگی دایکم بوومە زۆر شیرینە جەرگ ئەتوانم بڵێم تەمەنی خۆم و جەرگەکانم مەدا بەو شەڵا خوای گەورە عەفوی کردووە و ئیشەڵا. لەگەڵ مردووی هەموو لایەک با بەرنامەکە بێتاقەتمان کردی داوای لێبورد نەکەین. زۆر باشە کاک دیار ئێستا هیچ گۆرانیەکت بۆمان ئامادە کردووە؟ گۆرانێکی ترمان پێشکەشکەی بۆی تۆزێ جەوەکە خۆشکەینەوە. لەسەر چیشە گۆرانێکە؟ گۆرانێکە ئەڵێ بڕۆ بای شەماڵ بڵێ یارم جێمی هێشتووە. بەقەد دەریایە بێ بن فرمێسکم بۆی ڕێشتووە. لە سۆڵ خەو بەرمی نەداوە فێڵم لێ مەکەن با سۆڵ بێن بەیانی. فەرموو. يلا. ئای بڕۆ بای شەماڵ بڵێ یارم جەمی هێشتووە بەقەد دەریایە بێبن فرمێسکم بۆ ڕێشتووە. ئای بڕۆ بای شەماڵ بڵێ یارم جەمی هێشتووە بەقەد دەریایە بێبن فرمێسکم بۆ ڕێشتووە. ئای بۆی بۆلام بێتەوە پیلانم داڕێشتووە تازە تۆ بۆ من نابی دەستم لە تۆ شوشتووە. ئای ئەڵێی بەختەکەی منە ئەو دوو چاوەی ڕەشتووە بۆ دڵت نەرم نابێ بۆ خۆ بابتم نەکوشتووە. ئای لە کەناڵی کەرکووکم بەندێکم داڕشتووە لە کەناڵی کەرکووکم بەندێکم داڕشتووە هەتا سبەینێ بیڵێم ناڵێم عەزێتم چێشتووە. ئای تا سبەینێ بیڵێم ناڵێم عەزێتم چێشتووە یا ڕەبی سەرکەوتوو بن بەندێکم داڕشتووە سڵاو لەو بەرنامەیە تا بڵێی سەرکەوتووە. جەژنی قوربانە پیرۆزە لە دۆستانم لە خزمان و ناسیاو و تەواوی کوردستانم. لە کەناڵی کەرکوکم لە بەرنامەی بەیانیانم ئەمڕۆ هاوشێوەی ئەوەم خۆم بە خۆشحاڵەزانم. ئەمڕۆ ئەمڕۆ میوانی ئەوەم خۆم بە خۆشحاڵەزانم. هەتا بە ڕۆح بمێنم خزمەتکاری ئەوانم. هەتا بە ڕۆح بمێنم خزمەتکاری ئەوانم. ئەوڕۆ بە شانازیەوە لەو بەرنامە میوانم بەڕاستی سەرم بەرزە بە دوو عازمی پاڵەوانم. بڕۆن بە دکتۆر بڵێن دەستەدا لابرینم بڕۆن بە دکتۆر بڵێن دەستەدا لابرینم چونکە بازارەوە بەڕێم کردووە ژینم گەنجەتیم قوربانی بوو بۆ عەشق و بۆ وینم گەنجەتیم قوربانی بوو بۆ عەشق و بۆ وینم وەرە بێ وەفا مەڕۆ با ساتێکی ببینم وەرە بێ وەفا مەڕۆ با ساتێ بتبینم بتبینم. ڕۆژی جەژنە چاوەکانت مەوسمی ئازادییە بۆ بەڵاگەردانی باڵات کۆچی قوربانم وەرە. کاک دیار کاک دیار هیچ کاتێک گۆرانیت بە زمانەکانی تر وتووە کوردی هین عەرەبی تورکمانی؟ قورعان کوردەکە با لێر وەرەگرم هەر کوردیە زانم. نێوانت چۆنە لەگەڵ هونەرمەندانی تر نەتەوەکانی تر؟ وەڵاهی هەندێک گۆرایبێژی تورکمانیان وەک براوام لەگەڵیان. عارەبیش بەخوای چوار پێنجێک هەیە برادەر من. هەوڵت داوە دانیشتنیان لەگەڵ بکەی یان داوایان لێ کردووی؟ بەخوای داوایان لێ کردووم بەڵام من هونەرمەندێکی زۆر خۆشەویست حەز ناکەم ناوەکەی ببەم لێرەوە کاتی خۆی بڵێن دو ساڵ سێ ساڵەوە پێش قەول بگۆرانیەکمان نەبێت گۆرانەکە تورکمانیە پێکەوە دانیشم شعرێک کوردیشم بۆ دانا کۆپلێک من بێڵم کۆپلێک ئەو بە تورکمانی گۆرانەکە ئەڵێ هەردا سان هەردا دڵی تۆ وەک بەردا ئەگەر نابیای یارم بەرۆکم لێ بەردا لەگەڵ ئەو هونەرمەندەی وەک براوین خۆشمەوێ لێرە چاوی ماچەکەم کاتێک شعرەکەم دانا و قەول بوو پێکەوە بڵێنی تر بخۆی دا گۆرایبێژێکی تر لەگەڵەوە وتیان. هیچ دڵگران نەبووی بەمە؟ بەخوای دڵگرانی چی یانی؟ هەستت بە چی کرد کاتی ئەمە ڕوویدا یانی هەستت من کرد ئازای هەستەکەم بێ چۆ دوایی وەعدە یا وتم قۆڵکردنە چۆن؟ دنیا 52 ڕۆژێکە ژیان هیچی ئەوە نایەنێ دڵی یەکتری بشکێنین شعرێک چییە گۆرانیەک چییە؟ یانی ئاسایی بوو بەلات زۆر شتێکی گرنگ ئاساییە نەبوو بەلات. لەویا پێی خۆش نەبووبێت لەگەڵ منا بێت یان حەزی نەکردبێت. شعرەکەی پێ جوان بووە بەڵام ئیتر دیارە خۆمی پێ پەسەند نەبووە. باشە کاک دیار ئەگەر ئێستا گۆرانیەکی تورکمانیمان پێشکەش کەی ئەتوانی داوات لێ بکەین یان هەر شتێک بێ؟ بەقورعان من تورکمانی نازانم بەڵام بڵێن ڕیتمی تورکمانی هەیە بە کوردی ئەڵێن باشە ئەوانە توانم ئەو ئاوازەیان ئەو چێتە ئەم تورکمانی بەڵام کەلیمەکان تورکمانی نین. ئەرەوەڵا. زۆر باشە کاک دیار هەموومان لە ژیانا پێوەرێکمان هەیە لە ژیان کردنا لەسەر ئەوە ئەڕۆین بۆ نمونە هەیە بەلایەوە گرنگە کە ئینسان متمانەی هەبێ متمانەی بەرامبەر و خۆشی بەدەست بێنێ هەیە ڕاستگۆیی پێ باشە هەیە خۆشەویستی. دروشمی تۆ لە ژیانا چییە کە پێوەر بێ لە ژیانتا و لەسەر ئەو ڕێچکەیە بەردەوام بیت؟ من حەز ناکەم بۆ هیچ کەسێکی بسەلمێنم کە ڕاستگۆم. بڵێم بە قورعان من ڕاستیت لەگەڵ ئاڵێم و ڕاست دەکەم و ئەوانە ناڵێم من. ئەی چی گرنگە بەلاتەوە؟ چی گرنگە با خۆم بخوێنێتەوە بمناسێت. یانی پێویست ناکا ئێستا بۆ نموونە من شتێک بە تۆ ئەڵێم بڵێی تخوا بەڕاستە؟ واتە ڕۆحناسی. ئا یانی من حەز دەکەم هەموو کەسێک چواردەورەکەم کە شتێکم وت بڕوام پێ بکە نەک بڵێم بە قورعان بەڕاستی مۆزار سوێنی بۆ بخۆم ڕاستگۆیی ئەو کاتە ڕاستگۆییە کە تۆ شتێکت وت باوەڕت پێ بکەن نەک بە هەزار سوێن و من لە هەزار مەجلیس دڵم شکاوە کە شتێکم وتووە بە شتێکی بچکۆلانە لێکیان داوەتەوە چونکم ئیلا بێ سوێن بخۆیت سوێنت خوارد من قەناعەتی من وایە سەتا پەنجای سوێنت خوارد من باوەڕ بۆ مەوزوعە ناکەم یعنی شتەکە بڵێ ئیتر باوەڕی کرد پێت کردی نەیکرد خواحافیز و تەواو. زۆر باشە. خۆت مەگۆڕە مەجلیسەکە بگۆڕە. باشە گۆرانیە ئەوەی لەسەر ڕیتمی تورکمانێکی ئەگەر پێشکەشمانی. کاکە جۆرجینایەکم بدەنێ بەیاد هەمانە. سۆڵ هەر عەینی. ئیمشەو بارێم ناڕێکا دڵم مەستی یەک پێکا بەشی لەی لێوەکانت ئێدی ئێدی بووم تێکا ئیمشەو بارێم ناڕێکا دڵم مەستی یەک پێکا بەشی لەی لێوەکانت ئێدی ئێدی بۆم تێکا خودایە خودا ڕەحمێ بکە بە حاڵێم خودا خودا هەتاکو کەی بناڵم خودایە خودا هەتاکو کەی بناڵێم خودایە خودا ڕەحمێ بکە بە حاڵێم. شین و جوانە کەم دەریای فیرەوانە کەوتوومە نێو چێژاوی دەبێ دەرباز بم ژیانە ئاو چاوە شین و جوانە کەم دەریای فیرەوانە کەوتوومە نێو چێژاوی دەبێ دەرباز بم ژیانە خودایە خودا هەتاکو کەی ئاوایە بێم خودایە خودا هەتا کەی بە تەنیا بم ئەی خودا خودا هەتا کەی ئاوایە بێم ئەی خودا خودا هەتا کەی ئەمەنە ئەمەن ئەمەنە ئەمەن بە تەنیا بێم بە تەنیا بێم. جەژنتان پیرۆز.